ئێمە لەم ساتەدا کە بە پەتای کۆرۆنا تێدەپەرین لە هەمان کاتا ئەو نەخۆشانەی تریشمان ئەمانەوێت کە نەخۆشیە درێژخایەنەکانیان هەیە ئاگامان لە تەندروستیان بێت نەخۆشیەکانی شەکرە و زەخت و چەوری و خوێن و نەخۆشیەکانی دڵ و هەموو نەخۆشیەکانی تریش و تەندروست باش بن و ئاگایان لە کۆنترۆڵی نەخۆشیەکەی خۆیانیان بێت لە هەمان کاتا گروپێکی زۆر گرنگ لە نەخۆشەکان کە هەمیشە لە یادمانان و لە یادمان ناچن ئەویش ئەو نەخۆشانەن کە نەخۆشی خوێنیان هەیە یاخوش نەخۆشیەکانی شێرپەنجەیان هەیە و لە خەستەخانەی هیوا چارەسەر وەرئەگرن بە پێویستمان زانی ئەم بەرنمەیەمان لەگەڵەوەی کە باس لە نەخۆشیەکانی تریش دەکەین لە هەمان کاتە ئاوڕانەوەیەک بێت لە ئەو نەخۆشە نەی کە لە خەستخانەی هیوان و شێوازی مامەڵەکردن لەگەڵیاندا لەم کاتەیا چۆن بێت دکتۆرە ڕۆژان عومەر حەسەن پسپۆری نەخۆشیەکانی شێرپەنجە و خوێن سەرۆکی بەشی ئۆنکۆلۆژی لە نەخۆشخانەی هیوا بە سپاسەوە ئامادە بوو لەگەڵما لەم بەرنمەیە حەزەکەم دکتۆرە باسێکمان بۆ بکەیت لەم ساتەدا خۆ دەزانی نەخۆشی کۆرۆنا بە تایبەتی ئەو کەسانە ئەگرێتەوە کە بەرگریان کاریگەری لەسەر بێت و باس دەکرێت کەوا نەخۆشیەکە ئەوانەی کە بەرگریان کەمترە دووچاری نەخۆشیەکە احتیمالە زیاتر ببنەوە و ئاکامەکانیشیان لەسەریان زیاتر بێت ڕای ئێوە چۆنە و چۆن کارەکانتان لەگەڵ خەستەخانەی هیوایە گونجانووە بۆ ئەو نەخۆشانە ئەگەر شتێکمان بۆ باس کەیت بەڵێ. دەستخۆشیت لێکەم دکتۆر گیان کار لە سەرەتای بەرنامەکانتەوە ویستت بەسەرکردنەوە بۆ نەخۆشخانەی هیوا و نەخۆشەکانی ئێمە بێت بەنسبەت شێرپەنجەوە ئێمە هەموومان نەزانین یەکێکە لە هەرە نەخۆشیە سەخت و قورسەکان و لەم کاتی ئێستاە ڤایرۆسی کۆرۆناش یەکێکە لە کوشندەترین نەخۆشیەکان لە ئێستا کاریگەریان چۆنە لەسەر نەخۆشی شێرپەنجە لە ماوەی ئەم ئەم یەک دوومانەیە یان ئەگەر بڵێم لە ماوەی ئەم چەند هەفتەی ئەخیرا کۆمەڵێک ڕاپۆرت و بەحسی تازە بڵاو بۆتەوە لەسەر ئەو کەسانی کە شێرپەنجەیان هەبوو و تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون بینیویانە کە ئەو کەسانی کە توش ئەبن کاریگەری ڤایرۆسی کۆرۆنا لەسەریان پێنج ئەوەنەی کەسێکی ئاساییە واتە ئەگەر کەسێک بە کەسێکی ئاسایی توش ببێت بە ڤایرۆسی کۆرۆنا مقارنێکی بە کەسێکی توشبووی شێرپەنجە ئەبینین پێنج ئەوەنە زیاتر تەسیر لە کەسێک ئەکا کە توشبووی نەخۆشی شێرپەنجە و بە تایبەتی ئەوانەش کە چارەسەری کیمیایی وەرەگرن لەبەرەوە بۆ ئێمە زۆر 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 هەستیارە بەڕاستی لە سەرەتاوە نەمانەزانین چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەم دۆخەیە چارەسەرەکانیان بوەستێنین چارەسەرەکانیان پێ بدەین بەردەوام بێت ئێمە هەتاکو ڕۆژی هەژدەی سێ بە بەردەوامی لە نەخۆشخانەی هیوا نەخۆشەکان بینراوە چارەسەری کیمیایەکانیان وەرگرتووە بەڵام لە مانی ئەخیرا تقریبا لە ئەخیری مانی دوو هەتاکو هەژدەی سێ ڕێگامان نەئەیا کە هاوڵی نەخۆشەکان بێنە ناو خەستەخانەکەوە تەنها ڕێمانەیە کە نەخۆشەکان خۆیان داخڵ بن لەبەروی ئێمە لە نەخۆشخانەی هیوا لۆدێکی زۆرمان لەسەرە توان بڵێم ڕۆژانە بەلایەنی کەمەوە 500 کەس چارەسەر وەرەگرێ یان سەردانی و مۆعیدی هاتنەوەی هەیە ئەگەر ئێمە ڕێ بە 500 کەس بین کە نەخۆشە و 500 کەسیش کە هاوڵێتی یعنی ڕێژەیەکی زۆر زۆر و قەرەباڵغێکی زۆر زۆرە لەبەرەوە جیاوان کردنەوە. چارەسەرەکانیان وەرگر هەتا ڕۆژی هەژدەی سێ لە دوای هەژدەی سێ کە بینیمان ڕێژەیەکی زۆر توشبووی ڤایرۆسی کۆرۆنا هەیە لە سلێمانی ناچار بووین لە دوای کۆبوونەوە لەگەڵ بەڕێوەبەری نەخۆشخانەکەی ئەو بڕیارە بین کە بۆ ماوەیەکی کاتی چارەسەرەکان ڕاگرین ئێمە لە ڕۆژی نۆزدەی سێوە کە هەر خۆی پشوش بوو بە بۆنەی نەورۆزەوە ئەوە نەبێت کە پزیشکە پسپۆڕەکان سەردانی نەخۆشخانە نەکەن نەخێر ئێمە ڕۆژانە تقریبن لە ڕۆژی نۆزدەی سێشەوە ئەگەر باس بکەم ڕۆژی بەنزیکی دە پزیشکی پسپۆر لە نەخۆشخانەی هیوا کاری خۆی ئەکا نزیکی دە پزیشکی مقیم اقدام و مقیم دەوریش هەر لەگەڵیانە هاوکاریانەکە و دەوامیان بەردەوامە بەڵام چارەسەرە کیمیاکانمان ڕاگرت داوا لێ برد نەکەم کەوا ئەڵێم ڕاوانگر بەڵام هیچ ڕێگایەکی تر نەبوو چکە نەمان ئەزانین چۆن نەخۆشەکان بپارێزین. لە ئەمڕۆوە لەبەرئەوەی تۆزێک بە stable دامان نا بینیمان کە حاڵەتەکان بە ڕێژەیەکی زۆر بەرچاو بەرز نەبۆتەوە لە ئەمڕۆ کۆمەڵێک چارەسەری کیمیاییمان دەست پێکردەوە بەڵام ئەتوان بڵێم بە ژمارەیەکی زۆر زۆر کەم لەگەڵیشیا بە ئەو کەسانی کە چارەسەرە کیمیایەکەیان لە جۆرێک نییە کە زۆر زۆر قورس بێ. بۆ؟ لەبەرئەوەی ئێمە لە چەند حاڵەتێک ئەترسین، یەکەم کەسی توشبوو لەم کاتەیا تاکو ئەگاتە نەخۆشخانەی هیوا بە کۆمەڵێک بەربەستا ئەڕوا زۆر بە گرانی ئەتوانێت بگا لەگەڵ هاوەڵێکی نەخۆشی یان چەند هاوەڵێکی نەخۆشی یەت لەوانەیە دوو سەعات بە ڕێگاوە بێ سێ سەعات بە ڕێگاوە بێ کە خۆی بۆ خۆی ئەمە واتە دوو سێ سەعات لەناو سەیارەیەکا ئەمێننەوە کە ئەمە دیسانەوە بەرکەوتنی ڕاستەوخۆی ئەبێت لەگەڵ هاوەڵەکانی خۆیا. دوایەوە کە یەتە نەخۆشخانە دیسان بەرکەوتنێکی ڕاستەوخۆی ئەبێت لەگەڵ پزیشکا، لەگەڵ کارمەندەکانا و کەسێک کە خوێنی بۆ وەرەگرێ و کەسێک کە چارەسەری ئەیاتێ هەر لە security یەکەوە جارێکی تر مرافقین نەخۆشەکەش هاوەڵەکەشی لەگەڵ کۆمەڵێک خەڵکی ترا تێکەڵ ئەبێتەوە لە نەخۆشخانە یانی بەمە قەرەباڵغیەک دروست ئەکەین دوایەوە قاوشی پێدانی چارەسەری کیمیایی وەکو هۆڵێکی گەورە وایە چەند bed ێکی تیایە و نەخۆشەکان بەیەکەوە چارەسەر وەرەگرن. ئێمە گەر دەست بکەینەوە بە دەوامێکی ئاسایی ئەبێ ڕۆژانە بەلایەنی کەمەوە 200 کەس لەو هۆڵەیا چارەسەر وەرگرێ. ئەگەر بە سەرەش وەریگرن یانی بەلایەنی کەمەوە لەو کاتەیا لە کاتی پێدانی چارەسەرا 30 کەس هەر ئەبێت لەو قاوشەیا چارەسەر وەرگرێ. ئەمەش خۆی بۆ خۆی قەرەباڵغییەکی تر دروست دەکاتەوە. یانی بە ڕێژەیەک قورسە بۆ ئێمە کە تۆزێک بڕیارانەکە نازانم ئەتوانم بڵێم کە زۆر زۆر کاریگەری لێمەش کردووە ینی باز جارێک نازانین چ بڕیارێک بی بۆ نەخۆشەکە بەڵام ئەو کەسانەی کە تەمەنێکی زۆر گەورەیان هەیە واتە سەرو 6 ساڵ 65 ساڵ لەبەرەوەی وەکو بیستومانە کاریگەری ڤایرۆسی کۆرۆنا لەسەر کەسانی بەتەمەن زۆر زیاترە ئەو کەسانی کە کۆمەڵێک نەخۆشی تری لەگەڵ شێرپەنجەکە هەیە لەوانە بەرزی پەستانی خوێنە، شەکرەیە، نەخۆشی دڵە، ئەو کەسانەی کە چارەسەرە کیمیایەکەیان لە چەند کیمیاییەک پێکهاتووە، چارەسەرەکە زۆر زۆر قورسە، قۆناغی نەخۆشیەکەی قۆناغی چوارە و لە قۆناغە بەرزەکانە، بە ڕای ئێمە وەکو نەخۆشخانەی هیوا کە بۆ هەفتەیەکی تریش چارەسەرەکانیان دوا بخەین تاکو بە تەواوەتی ئەم بارودۆخە یەکلایی ئەبێتەوە و لە دۆخێکا ئەوەستێ لەبەرئەوەی ئەمە ئەتوان بڵێم موجازەفە کردنە بە ژیانیانەوە ئەگەر نەخۆشێک بەو بەو هەموو کێشەیەوە بەرەنگاری نەخۆشی شێرپەنجە ببێتەوە بەڵام بەداخەوە ئەڵێم زۆر قورسە بەو هەموو کێشەی کە خۆی هەیەتی بەرەنگاری ڤایرۆسی کۆرۆنا بکاتەوە. بەڵێ دەستت خۆش بێت دکتۆرە. کەواتە لێرانەیە مەبەستەکە ئەوەیە بە شێوازێکی زانستیانە و زانستی پزیشکیانە چارەسەری ئەم نەخۆشانە بکرێت و کەمترین بەرکەوتن و لێکەوتنیان هەبێت بۆ ئەگەری تووشبوون بە ڤایرۆسەکە بەڵام لە هەمان کاتیشا ئەم نەخۆشانە خۆت دەزانی هەندێکیان کۆرسە ینی علاجەکانیان بە شێوازی کۆرساتە بە شێوازێکە ینی ئەبێ لەوەنگەی ئەوەنگا وەریگرێ ئەبێ لەوەنگەی ئەوەنگە شاوەریگرێتەوە کۆرسێکی تر ئایا ئەم شێوازە هیچ کاریگەریەکی هەیە لەسەر نەخۆشی ئەسلەکەی خۆی یان نا؟ بۆ نموونە دوو جۆر چارەسەری کیمیایی ئەدرێت بە نەخۆش، چارەسەرێکیان بۆ چاکبوونەوەیەتی ئەوانەی لە لە قۆناغەکانی سەرەتای نەخۆشیەکەیە واتە چەند کۆرسێکی دیاری کراوە پێی ئەڵێن بەم نەخۆشە کە تۆ چوار کۆرس یان هەشت کۆرس بەپێی جۆری کیمیایەکە ئەمەنە کۆرس وەرئەگری تۆزێک کێشەکە بۆ ئەم کەسانەیە کە کە کاتی کاتی پێدانی کیمیایەکە دیاری کراوە بەڵام ئێمە وامان بیر نەچێت زۆر جار نەخۆش هەیە بە هۆی پەتایەکی وەرزیەوە بە هۆی دابەزینی بەرگری لەشیەوە ئێمە خۆمان بۆ خۆمان لە کاتی تریشا چارەسەرەکە دوا ئەخەین یانی جاری وا هەبووە بە هەفتە دوامان خستووە لەبەرئەوەی مەناعەی لەشی نزم بووە لەبەرئەوەی ڕێژەی خوێن و ڕێژەی خەپلەکانی خوێن بەبێ ئەوەی حاڵەتێکی وەکو ئێستای کۆرۆناش هەبێت یان لەبەر شتێکی ئەوە وا ئەگەر هەبێت ئێوە ئەو دواخستنێکی حاڵەتانە هەر کاتی هەبووە وای بەڵێ وایە هەبووە ڕاستە. بەو نەوعە ناتوانم بڵێم کاریگەری ئەبێ بەڵام خوا نەخواستە گەر کەسێک لە کاتی وەرگرتنی چارەسەری کیمیاییە و بەرگری لەشی دابەزێ و تووشی ڤایرۆسی کۆرۆنا بێ ئەمەیان وایە چەندین زۆر زۆر قورسە. پشکنینی بۆ ئەکەن پێش ئەوە خۆی حەتمەن بۆی بزان ئایا بەرگری لەشی ئەتوانێ ئەو کیمیایە وەرگرێ بەبێ ئەوەی حاڵەتی کۆرۆناش هەبێت ئێوە ئەو حاڵەتانە هەیە دکتۆرە بەنسبەتی وەرگرتنی تیشکی شۆ هەر هەمان شێوازە ئەوەی کە deep X-ray therapy وەرەگرن بەڵێ وەرگرتنی تیشکیش لە چەند حاڵەتێکە چەند کۆرسێکی بەردەوامە چەند ڕۆژێکی بەردەوامە بۆ ئەوانیش لە کاتی ڕاگرتنیە لەوانەیە دیسانەوە کێشە دروست ببێ بەس ئەوەی من بزانم ئەوانیش وەکو ئێمە هەر لە ئیشکردنان بەڵام بە فلتەرا ئەڕوا ئەوانیش جارێکی تر ناتوانن بەو بەو لۆدەی پێشووتر و بەو ڕۆتینەی پێشووتریان بڕۆن ناچار تۆزێک ئەوانیش کەمبوونەوەیان هەیە. کەواتە ئێوە بەرنامەتان هەیە لە بەرنامەتانایە کەوا بە شێوازێکی وا گەر دەست پێ بکەنەوە. هیچ بەرکەوتنێکی یاخود ئەگەرێکی تووشبوون بە هەوکردنی ئەم ڤایرۆسە نەبێت و بۆ ئەوەی نەخۆشەکانیش بە سەلامەتی لە وەزعەکە بمێننەوە و لە ماوەی داهاتووە لەوانەیە دەست پێ بکەنەوە ماوەیەکی تر بزانین تا ئەم فترەیە چۆنە بێت. ئێستا ئەگەر پەیوەندیمان هەبێت بەڵێ باشە اینجا دکتۆرە بە نسبەتی ئەو حاڵەتانی کە لای ئێوە هەیە چەندین بەش ئەگرێتە لای خۆی خەسخانەی هیوا بەشی ئۆنکۆلۆژیتان هەیە بەشی هیماتۆلۆژیتان هەیە بەشی تریشتان هەیە بزانم لە بەشەکانی تریشە هەر بە هەمان شێوازە سێ بەشی زۆر گرنگمان هەیە لەوانە بەشی ئۆنکۆلۆژی کە بەشی شێرپەنجەیە بە تایبەتی شێرپەنجەی بێجگە لە شێرپەنجەی لیمف و خوێن بەشی خوێنمان هەیە بەشی خوێن هەموو نەخۆشەکانی خوێن ئەگرێتەوە لە لە کەمبوونەوەی مادەی ئاسنەوە هەتاکو شێرپەنجەی خوێن بەشی مناڵانیشمان هەیە لەوێ لە خوار تەمەنی 18 ساڵیەوە لەو لەو بەشەیە ئەبینرێ بەشێکیشمان هەیە بەشی چاندنی مۆخی ئێسکە کە ئەوانیش هەر ئیشی خۆیانەکەن لە ئێستا. بەڵێ کەواتە لە سێ بەشی سەرەکی پێکهاتووە بەشەکانی خەستخانەی هیوا و ژمارەیەکی زۆر لە نەخۆشەکان بەرەو ڕووتانە بێتەوە بە نسبەتی و حاڵەتانەوە کە مەسەن ئێستا لە ماڵەوەن و عیلاجەکانیان وەرگرتووە ئامۆژگاری چییە بۆ ئەو کەسانی کەوا نێرراوەتە ماڵەوە ئێستا لە خەستخانەی هیوا داخڵبوونتان هەیە حالیەن کەساتان هەیە داخڵ بوو بەڵێ کەیساتی داخڵبوونمان هەیە لە ئێستا هەموو حاڵەتە emergency یەکان وەرەگیرێ بۆ نمونە نەخۆشێک ئەگەڕێتەوە دابەزینی مەناعەی هەیە یان بڵێن لەرزوتای هەیە سکچون و ڕشانەوەی هەیە هەر حاڵەتێک بێت کاتێک کە نەخۆشی خۆمانە داخڵ ئەبێتەوە لە نەخۆشخانەی هیوا و هەموو emergency یەکان بە بەردەوامی لە ئیشکردنان یعنی بە هیچ نەوعێک ئەوەمان نەوەستانوە بەڵام لەم حاڵەتەیا ناچارین ئەو کەسانەی کە هەناسەتونیان هەیە لەرزوتایان هەیە داوا ئەکەین کە فەحسی کۆرۆنایان بۆ بکرێ و بەداخەوە کەیسی positive مان هەبووە. لەو نەخۆشانەی کە لە خەستخانەن؟ بەڵێ. بەڵێ بەڵێ. کەیسی positive مان هەبووە و دوو سێ ڕۆژ لەمەو پێش کەیسێکی وەفاتمان هەبووە کە دیسانەوە ئەویش شێرپەنجەی کۆڵۆنی هەبووە لەبەرەوە لە ئێستا ئەو کەیسەی کە لە چەمچەماڵ بوو؟ بەڵێ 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 ئەویش تووشبوویەکی لە خەستخانەی هیوا بوو بەڵێ لە لای ئێمە وەفاتی نەکردووە بەڵام نەخۆشی نەخۆشخانەی هیوا بووە کەواتە ئەیبینین کە تووشبووی نەخۆشی شێرپەنجە چانسێکی زۆر زیاتری هەیە لە خەڵکی ئاسایی بۆ تووشبوون لەبەرئەوەی کە کاتێک چارەسەری کیمیایی وەرئەگرێ لەوانەیە دە ڕۆژێک دوو هەفتەیەکی پێ بچێت تا مەناعەکەی دابەزێ یانی ئێمە کاتێک هەفتەیەک لەمەو پێش دوو هەفتە لەمەو پێش چارەسەرمان پێیاون پێمان وتوون کە بە تەواوەتی ئەبێ خۆتان دوورخەنەوە لە قەرەباڵەغی و تێکەڵبوونی خەڵک. باشە زۆر سوپاس دکتۆر ئێستا پەیوەندیەکمان لەگەڵایە ساریا خان لە ڕانیەوە بەڵێ فەرموو. شەوتان باش دکتۆر. شەو باش. زۆر سوپاس دکتۆر بێ زەحمەت پرسیارێکم هەبوو لە بەڕێزتان. بەڵێ. یانی دکتۆر بە بەردەوامی زەختم ڕادەبەزێت یانی هەموو کاتێک زەختم هەر نزمە یانی زۆربەی مانگ هەیە دوو جاران دەبێ ئاوم قەتر بۆی یانی زەختم تۆزێک ئاسایی بێتەوە. بەڵێ. بە زۆر یانی چوار لەسەر هەشت یانی قەت تەبیعی نیە ئی من یانی زۆر زۆر ئەگەر زۆر زۆر بەرز بێ شەشە. زۆر باشە موالیدت چەنە بێ زەحمەت ساریا خان؟ بەڵێ. موالیدەکە چەنە لەدایک بووی چەنی؟ 92. 992 بەڵێ دەمێک ئەم حاڵەتەت هەیە تازە نیە وانیە؟ بۆ سێ ساڵی دەچێ دکتۆر سێ ساڵە هاتوچۆی زۆر دکتۆرم کردوە بەس بەڵێ. ئیستادەم لێن عیلاجەکان هەمووی کاتیە کە وازی لێ بێنم یەکسەر وەکو خۆم لێ دێتەوە. زۆر باشە ئایا سەرێشەت بۆ دروست دەبێت دڵ تێکەڵانت بۆ دروست دەبێت لەو حاڵەتانەیا؟ سەرم زۆر دەیەشێ خەوم نامێنێ بێ تاقەت و بەڵێ. عەسەبی دەبم بەڵام وەکو دڵتێکەڵداتن نا. ئێمە جەخت دابەزین هۆکاری خۆی هەیە بەڵام لەو تەمەنەی تۆیا عادەتەن هۆکار چەندین هۆکار هەیە کەوا زەخت دابەزین ئێمە زەخت بەرزی خراپە لە هەنمان کاتیشا زەخت دابەزین هەر ئەویش هەر خراپە بەڵام ئەگەر هاتوو زەخت دابەزینەکە هۆکارەکەی یاخود زەخت دابەزینەکە زۆر بە سەریعی بێت مەسەلەن کەسانێک زەختەکەی تەبیعی بووە لە پڕ زەختی دابەزێت ئەوە خراپە بەڵام ئەگەر بۆ ماوەیەکی زۆر ئەو حاڵەتە ڕووبات مەعنای شتەکە تازە نییە شتێکی درێژخایەنە ئینجا هەندێک هۆکار هەیە بۆ ئەوە پەیوەندی هەیە بە خوێکانەوە کە لە ناو جسمە پێڵین خوێی سۆدیۆم و خوێی پۆتاسیۆم ئەبێ ئەو فەحسانەت بۆ بکرێت ئەگەر لەوانەیە دەرچوو ئەوە بەدوای ئەبێ بڕۆی هۆکاری تر هەیە بیدۆزیتەوە لەوانەیە گلاندی سەر گورچیلە بێت هۆکاری بێت هۆ ئەوی زەختەکە دابەزێت یاخود. جاری وایە لە ماندووبوون و هیلاکیەکی زۆرەوە دابەزێت. ئەگەر حاڵەتەکەی تۆ بە شێوە لەوانەیە هەندێک جاریش پەیوەندی هەبێ بە سوڕی مانگانەوە ئەو کاتانە بێ بە تایبەتی لەوانەیە کە گەنجن ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی کەوا زەخت دابەزێنێت ئەگەر حاڵەتەکەت بەو شێوە درێژخایەنە بێت و ئەگەر هۆکارێکی سەرەکی نەبێت ئەو ئەو کاتانەی کەوا لێت پێویستە بە ئیسراحەت هەیە تۆزێ قاچە بەرز کەیتەوە لەوانەیە بۆ حاڵەتانە باشتر بیت ئەگەر بەڵێ هیوا کاک هیوا لە کەلارەوە بەڵێ فەرموو. دکتۆر ئەم کاتە باش. سەرچاو. بەخێرهاتنی میوانەکەت دەکەم دکتۆر. سپاس. بەڵێ کاک هیوا. ئەلو بەڵێ کاک هیوا. کاک هیوا لە کەلارەوە. مەرحەبا. عەفوو بەڵێ پەیوەندێکی ترمان لەگەڵایە بەڵێ فەرموو. بەڵێ. دایکی ئەحمەد لە سلێمانیەوە. بەڵێ دایکی ئەحمەد فەرموو. بەڕێزم وەڵا بۆ نەخۆشی خۆم تەلەفۆنم کرد. بەڵێ. دوو شو تەلەفۆنم کرد زۆر هەوڵم ما پەیوەندیەکەم وەرنەگیرا بەس من توشی قوڕحەی مەعیدە بووم. بەڵێ. ئێستا عیلاجەکانم لێ بڕاوە ڕاستیەکەی. بەڵێ. دوێنێ زۆر هەوڵم دکتۆر گیان بەڵێ سەرچاو. پەیوەندیەکەت بۆ بکەم. نازۆرت کردووە پێشتر؟ نازۆرم کردووە بەڵێ بە بەڵگەوە. بەڵێ یانی یەک جار نازۆرت کردووە و تیا دەرچووە قورحەت هەبووە؟ بەڵێ قورحەی مەعیدەم هەیە برینەکەم خۆم بینیم بە سیدی. بەڵێ ئەی قورحەی مەعیدەیە یا قورحەی دوانزەگرێیە؟ قورحەی مەعیدەمە. بەڵێ. عیلاجەکانم وەرگرت. عیلاجەکانیان بۆ دانایی بەڵێ. عیلاجەکان بڵێ یەکی دە دەنگ بوو 20 دەنگ بوو عیلاجەکانم ئێستا نەماوە دکتۆر گیان. بەڵێ چەند نەبێ نازورەکەیان بۆ کردویت؟ تەقریبەن 25 شەوە بێ بۆ وا بۆ مانگە. ئەها بەڵێ بەڵێ ئەگەر قورحەت هەبێت و وا ماوەیەکی کورت بێت 25 شەو بێت ئەبێ بەردەوام بی لەسەر دەرمانەکان. بەس دکتۆر گیان ڕاستیەکەی باری داراییمان وەها نیە من ئەو عیلاجانە بکڕم چونکم هەموو پارچەیەکی 6000 7000 کە دە دەنکە. بەڵێ. یەعنی باری داراییم باش نیە پیاوەکەم ڕاستیەکەی کرێکارە بەڵێ. ئەوەی پەیایشی نەکا بەچی بیکڕم دکتۆر گیان. هەندێک جار دەرمانەکانی قورحە بە دەفتەر ئەدرێت ئەگەر هاتوو ما تۆ ئەڵێی 25 شەوە فەحسەکەت کردووە و نازۆرەکە تیا دەرچووە کە قورحەتە. ئێستا چوار ڕۆژە عیلاجم نەخواردوە چوار ڕۆژە لەسەر دێم. بەڵێ ئەگەر 25 شەو بێ نازورە کردبێ مەعنایا ماوەیەکی کەمە ئەم حاڵەتە هەمووی کەواتە یانی لەوانەیە سێ چوار پارچەت بەکار هێنابێت کۆنترۆڵی ئەو وەزعەی کردبی تا ئەم 25 ڕۆژە بەڵام ئەگەر حاڵەتەکەت پێویستی بە بەردەوامی هەبێت جاری وا هەیە چۆن دەرمانی جاران هەبوو دەرمانی قورحەشیان هەیە بە دەفتەرە درێژخایەنەکان ئەو دکتۆرە بەڕێزی کە نازۆرەکەی بۆ کردووی ئەتوانی دوای ئەم فەترەیە بچیتەوە بۆ لای ئەگەر پێویست کا بە درێژخایەنی بێت بۆ بکات ئەویش. بەس دکتۆر گیان من تا ئەو وەختە ئەبێ بوەستم چوکم لە پشتەوە ناو شانم خەریکە کونە بێ پێی دکتۆر گیان. ئیحتیمالە پەیوەندی هەبێ بە قورحەکەتەوە ئازاری قورحە جاری وایە هی ناوسکە ئەیاتەوە ناوشانیش ئەیاتەوە پشت ئەوە هۆکارە و هەرچۆنێک بێ ئەبێ ئەم دەرمانانەی ئەم فەترەیە کە هەیە بەکاریان بێنی هەتا گەڕیتەوە حاڵەتەکەی باشە دەفتەرەکەت دکتۆر گیان سەرچاو. دەستت خۆش بێ بەڕێزم. کاک حەسەن لە کەلارەوە بەڵێ فەرموو. مامۆستا گیان مەرحەبا دکتۆر گیان باشی. سەرچاو. دەستی باشە باشی. بژیت کاک حەسەن. خۆش بیا وەڵا ئەمە غودەی هەیە شلەکەم بەڵێ. ئینجا میتیمازۆڵ ئەخوام ڕۆژی حەپێک. بەڵێ. ئیتر هەر باش نایە نازانم چیە دایمە هەر سەری ژارەکە دایمە تەواو نیە. بەڵێ کاک حەسەن مودەی چەنگە ئەم غودەی هەیە؟ لە 23 ی مانگ وای خوا 23 ی دووە بەس 23 دوو. بەس پێش ئەویش هەر بوویەتی یانی ساڵی پێش هەمان بووی. بەڵێ ئەم ئەوەی کە باسی ئەکەی مادەم حەبی میتیمازۆڵ وەرەگرێت ئێمە غودە دوو شێوازی سەرەکی غود نەخۆشی غودە هەیە شێوازێکیان ئەوەیە کە غودەکە زۆر ئیش کات و گلاندەکە زیا لە پێویست بڕێژێت و خەڵکیش کە پێی ئەڵێن غودەی سامە ئەو کاتە ئەترسێت لە کەلیمەی سامەکە بەس تەنها ئەوەیە کەوا زیا لە پێویست ئەڕێژێت نە سەرەتانە و نە شتێکی وایە کەوا لەو کەلیمەی سامە ئەترسێ جۆری دووەمیشیان ئەوانەن کە بە پێچەوانەوە غودەکەیان کەمکارە کەم ئیشەکات سستە نان کەمیش ئەخوات و قەڵەوە بێت لەوەی یەکەمیانە کە غودەکەی چالاکە و غودەی سامی هەیە نان زۆر ئەخوات و زەعیفیش ئەبێت جا ئەوەی کە حەبی میتیمازۆڵ بەکارێنێت ئەوە دیارە غودەکەی زۆر ئیشی کردووە لەو جۆرەیە کە زیا لە پێویست ئەڕێژێت ئەمە شێوازی غودەکەی جاری وایە بەرزە بێتەوە جاری وایە نزمە بێتەوە و لەبەرەوە فترە هەیە ئەوکات فەحسەکان ئەکاتەوە پێویستی بەوەی حەبەکە بەکاربهێنێتەوە ئێستا حەبی methimazole یەک حەب بەکارهێنێ مەعنا تەقریبەن لە کۆنترۆڵایە ئەبێ بەکاری بێنێتەوە و پاش فەترەیەک فەحس کاتەوە ئایا پێویستی پێیەتی یان نا. بەڵێ دکتۆر گیان. بەڵێ ئەبێ ماوەیەکی تر فەحسی غودە بکاتەوە. بەقوربان دەست خۆش سەر چاو. بەڵێ دکتۆرە ئێمە کەواتە ئەم نەخۆشانە مامەڵەکردن لەگەڵ یانە بێ شێوازێکی تایبەت بێت ئێمە لە هەمان کات نەخۆشەکانی کە شەکریان هەیە نەخۆشی زەختیان هەیە نەخۆشی هەندێک لەو نەخۆشانی کە کاریگەریان لەسەر مەناعە هەیە بێژگە لەوانی کە نەخۆشی خەستەخانەی هیوان بۆ ئەم حاڵەتەی ئێستا باس دەکرێت کەوا نەخۆشی درێژخایەنەکانیش شانسی ئەویان هەیە کە نەخۆشی کۆرۆنایان توش بێت بەڵام ئەمەش ئەوە ناگەیەنێت کە خەڵکی بترسێت قەلەق بێت دڵەڕاوکێی بۆ دروست بێت چونکە ئەو حاڵەتەش وای لێکە هۆرمۆنەکانی جسمی تێک بچێت و ئامادەیی بۆ نەخۆشیەکە زیاتر ئەبێت لەبەرەوە ئێمە هەروەکو نەخۆشەکانی خەستەخانەی هیوا ئێمە نەخۆشەکانی تریش هیوادارین پابەند بن بە ڕێنمایەکانەوە، لە ماڵەکانا بمێننەوە و تەندروستیان بە خواردنێکی باشەوە هەبێت. تۆ بەڕێزت وەکو شتێک بۆ ئەوانەی کە لە خەستخانەی هیوان و ئێستا لە ماڵەوەن، شێوازی مامەڵەکردن لە ناو ماڵیانا چۆن بێت؟ خواردنەکانیان هەستەکەی چۆن بێ بە شێوازێکی وا بێت کەوا لەگەڵ حاڵەتەکەیا بگونجێت؟ بە نسبەت نەخۆشەکانی نەخۆشخانەی هیوا من بە تایبەتی باسی ئەوان ناکەین کە چارەسەری کیمیایی وەرەگرن. کەسانی نەخۆشی شێرپەنجە یان لەسەر چارەسەری کیمیایی بن ئەبێت هەموو خواردنەکانیان تا پێش ئەوەی کە کۆرۆناش هەبێ هەر پێمان وتون لە فەترەی وەرگرتنی چارەسەری کیمیایان نابێت خواردنێکی دەرەوە بخۆن ئەبێ بە بەردەوامی خواردنەکانیان لە ماڵەوە بۆ حازر بکرێت بە بە دەستێکی پاک بۆیان حازر بکرێت خواردنەکانیان بۆ نمونە وەکو سەوزە و میوەکان ئەبێ زۆر بە باشی بشۆرێتەوە دایمەن پێماوتون و تومانە دەرمانی تاقیمکردنی سەوزە و میوە هەیە توان لە سەیدەلەکانەوە وەری بگرن و جوان بەوە بیشۆنەوە لە ئێستا زۆر زیاترە بێ ئیهتیمام بن بەوە ئەوەی کە ئێستا زۆر زۆر کێشەیە ئەوەیە کە کەسوکارەکەشیان ئەبێ پابەند بن بەم ڕێنمایانەی کە کە بۆ خۆپاراستن لە لە ڤایرۆسی کۆرۆنا ئەکرێ لەبەرئەوەی کاتێک کە خوا نەخواستە گەر خۆشی نەچێتە دەرەوە خۆی پاراستبێ بەڵام ئەگەر کەسێکی نزیکی لە ماڵەکەیا ئەو خۆی نەپارێزێ و ئەو توش ببێ ئەویش جارێکی تر تەئسیری هەیە بۆ ئەم و ئیحتیمال هەیە کە ئەم زۆر توش باشە بکات. ئێستا دوو تەلەفۆنی ترمان لەگەڵایە بەڵێ دوو پەیوەندی تر میهرەبان لە ڕانیەوە بەڵێ فەرموو. بەڵێ ئەندی باشی؟ سەرچاو. باشی دکتۆر؟ باشی میهرەبان خان فەرموو. سپاس سەلامەت بی لەکاتی دەگرم دکتۆر گیان نا پرسیارم سەرچاو هەیە. فەرموو. سەلامەت بی ئەوە من زۆر یەعنی سەر زۆرم کردووە ئێستا کەس ناڵێ هیچ یەعنی پێم ناڵێن چنە بەڵێ. ئازارەکەی من لای چەپمە زۆر زۆر دێشێ ئێستا زەختی لەگەڵی هەڵدەستێ لاسەرم پێوە دێشێ نازانم چنە. زەختت دابەزێت و سەرت ئێشێ پێوەی؟ ئێستا زەختم پێی هەڵدەستێ یەعنی گەر ئازاری ملم هەیە زەختم هەڵدەستێ. بەڵێ ئازاری ملت هەبێت بەڵێ زەخت هەڵ. لایەکی ملم ئەستور بوە چومە کن دکتۆر عەبدولا عیدی ئەخم دکتۆرم کن دەڵێ هیچت نیە بەس ئازاری زۆر زۆرە. بەڵێ فەحسی غودەت کردوە؟ بەڵێ. بەڵێ وەلو ڕاستیەکەی غودە هۆکارێکی سەرەکی نیە بۆ ئازاری شان و مل ئێمە زۆر کەس هەیە بە بەوە پەیوەند بەستێتەوە کە ئاڵێ شان و ملم ئێشێت سەبەبەکەی غودەیە غودە لە چەند حاڵەتی زۆر کەمە ئازار پەیا ئەکات یەکێ لەو حاڵەتانە ئەوەیە هەوکردنێکی ڤایرۆسی غودە بێت ئەوە ئازاری بۆ پەیا ئەکات بەڵام ئەو شان و ملێشانە هۆکاری تر هەیە ئەگەر وەزنت زۆر بێت فەقەراتت هەبێت لەوانەیە بەهۆی کاریگەری فەقەراتەوە بێت لەسەر شان و دکتۆر ملت ئی من ملم نی یەعنی شان و ملم نیە بەس ملمە لای چەپمە دێشێ لای پێشەوە. لەک لای سەر دێشێت؟ لای چەپم ملم. لای لای چەپی ملت. بەڵێ پێشەوەم لای پێشەوە. لای پێشەوەی مل دێشێت. کن گەردنم بەڵێ. ئا سەیرکە ئەگەر لێرانە ئازارە یاخود هەستەکەی قورسیەکی تیایە یانی ملت هەستەکەی شتێکە ئەیگرێت قورسە یاخود ئازارە لە ملتا. دکتۆر یەعنی ئازارێکی وایە نازانم خەریکە ملم دەتەقێ جارێ بەتایبەتی خەفەتێک شتێکم هەیە خەریکە ملم دەتەقێ. ئەها بەڵێ ئیحتیمالە خەفەت و قەلەقی و ئەوانەش حاڵەتی وا تەئسیر ئەکاتە سەر ئەو ئازارەی کە لە ملا هەیە جاری وا هەیە وا هەستەکەی قوڕگت گیراوە بەهۆی قەلەقیەکەوە یا شتێک بە دەستەوە نایە یا شتێک لێی بێزاریت ئەوە هۆکارە لە هەمان کاتا هۆکارە زەختەکەشت لەوانەیە بەرز بێتەوە چەند پلەیەک زەختەکەت بەرز بێتەوە ئەمانە هەمووی سەبەبەکە حاڵەتێکی قەلەقیە و تەنگەژەیە زیاتر ئەگەر ئەشعەی ملت گرتبێ ئەگەر سۆنەرێکی ملت گرتبێ بۆ غودە گرتوومە. ئەوانەت هەمووی پاک بێت کەواتە ترسی نیە و قەلەق مەبە. دکتۆر کچی عەزرائیسی یەک عەیبت نیە ئێ بەس تەواوە ئازارەکەی قسەکەی لەوەی دانیە دکتۆر ئێ زۆر زۆر ئێ دێشێ. تەواوە قسەکەی تەواوە مادەم عەیبت نیە حاڵەتی قەلەقی و لێکدانەوە خراپە بۆ حاڵەتە بێ بیری لێ ڕاست دەکەی نەکەیتەوە. دکتۆر جێ لە کاتیشم گوتی زۆر مەمنون خوات سەرچاو لەگەڵ سەرچاو خوات لەگەڵ. کاک هاوڕێ لە عەربەتەوە بەڵێ فەرموو. کاک دکتۆر سڵاو لێبێ. سڵاو لە بەڕێزیشتان. باشی قوربان. سەرچاو. عەزێت نەبێ یەک پرسیاری بچوکم هەبوو. بەڵێ. من کارمەندی هاتووم دەوامان بە ڕۆژانەیە. بەڵێ. ئێواران کە یەمەوە قاچ و قول و ئەو عەزەڵەی قاسانەم بێ حەد ئێشیە. بەڵێ. گومانی ئینزیلاق و شتە ڕۆماتیزمەیە چییە؟ بەس پشت وشتم نازێ بەس قاچم ئێشێ. قاچت ئێشێ بەشی پشتەوەی قاچت ئێشێ یا بەشی پێشەوە یان چۆن هەمووی ئێشێت؟ پاژنەکەی لەگەڵ عەزەڵەی قاچمە سەرو قاچم. بەڵێ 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 لە ڕاستیا جەنابت کارمەندی هاتوچۆی لەبەرئەوە کارمەندی هاتوچۆی بە پێوە وەستیت لەوانەیە حاڵەتەکە زۆرتر بێت جاری وا هەیە بەعزە حاڵەتێکی تەشەنوجات دەوری هەیە بەعزە حاڵەتی تریش هەیە پەیوەندی بە ئێسکەکانەوە لەوانەیە ئێسقانی زیایە پیا بێت لە بنی پێتا یاخود شتێکی وا ئەمانە هەمووی لەوانەیە هۆکار بێت بۆ ئەو ئازارەت. ئەگەر ئازارەکە لە پشتەوە بێت و بێتە خوارەوە لەوانەیە ئینزیلاقی فەقەراتیش دەوری هەبێت. لەبەرئەوە پێویستت پێویستت بە چەند پشکنینێک هەیە لەوانە پشکنینی تیایە بە شێوەی ئەشعە ئەبێت ئەوە ئەوە ئەوانەت بۆ بکرێت. حەزم کرد ڕێنمایەکشمان کەن بۆ خۆپاراستن نەزانم چی بکەین. خۆ بەڵێ خۆپاراستنەکە وەکو ئەوەی کەوا هەمووتان ئاگادارن و لە کەناڵەکانەوە باشترین ڕێگا ئەوەیە کە قەدەغەی هاتوچۆ کراوە و ئەبێ پاک و تەمیزیەکان ڕابگیرێت و بەریەککەوتن کەم بکرێتەوە تا ئەکرێت و خەڵک هاتوچۆی یەکتری نەکا لە ماڵەکانا و ئەوەی کە هەیە حەتا بە پیادەیی لەناو کۆڵانەکانا ئەبینرێت ئەوە هۆکارە بۆی کەوا بە هەمان شێواز بەریەککەوتن هەبێت و تا بکرێت ئەم ماوەیە ئینسان خۆی بە دوور بگرێت لەگەڵ هاوەڵەکانی لەگەڵ کەس و کاری بۆ ئەوی کەوا بە دوور بێت لە حاڵەتەکە. دەست خۆش بێت سوپاس بۆ بەرنامەکەتان. سەلامەت بی سەرچاو کاکە ئاڕێ. بەڵێ دکتۆرە کەواتە بە نسبەتی ئەوانەی کە نەخۆشی شێرپەنجەیان هەیە پێویستیان بەوە هەیە کەوا ڕێنمایی خواردنەکانیان بە شێوازێکی تەندروست بێت لەناو ماڵیشا پاک و تەمیزەکە بە شێوازێکی وا بپارێزن کەوا کاریگەرییان لەسەر بەرگریان نەبێت. بەڵێ بە نسبەتی ئەوانەی تایەتی ئایا حەبەکان هەیە حەبی هەبێت و لە ماڵەوە بەکاری بێنێت بە شێوەی درێژخایەن؟ بەڵێ زۆربەی نەخۆشەکان بە تایبەتی ئەوانی شێرپەنجەی مەمکیان هەیە بۆ ماوەی پێ ساڵ هەیانە بۆ ماوەی دە ساڵ چارەسەری حەب وەرەگرن و هۆرمۆنیە ئەمە لەو چارەسەرانە نییە کە کیمیایی بێ و زۆر جاریش کە حەبەکان بە شێوەیەکی وا تەسیر لە بەرگریان ناکە. بەڵام کۆمەڵێک چارەسەرمان هەیە کە بە حەبە و کیمیاییشە ئەمە خۆی بۆ خۆی ئەو نەوعە حەبانە ئەوانەی کە کیمیایین ئەمەیان کاریگەری هەیە و کۆمەڵێک حەبی تازە هەیە دەرمانی تازە هەیە کە عیلاجی هۆرمۆنین بەڵام لەگەڵیا بەرگری لەشدا ئابەزێنێ بۆیە باشتر وایە لەم کاتەیە ئەوانەش ڕابگیرێت. بەڵێ دەست خۆش بێت. بەڵێ بەنیسبەتی ئەو هاوڵاتیە بە ڕێزەوە سارین محەممەد کە باسی قورحەکەی کرد و وتی نەخۆشی قورحەم هەیە لە بیدایەتی بەرنامەکە تەلەفۆنی کرد برادرانی کۆنتترۆڵ ئەڵێن حەزەکەین دوایی پەیوەندیمان پێوە بکاتەوە لە بەشی کۆنتترۆڵەوە سپاس. بەڵێ کەواتە لەم وەزعە بەدەر لە نەخۆشەکانی کە لای ئێوە هەیە چارەسەرەکەن ئەو نەخۆشانی کە بەشی هیماتۆلۆژی یا بەشی ئۆنکۆلۆژی هەیانە دکتۆرە لە کاتێکە ئەم نەخۆشانە ئەو حاڵەتیان هەیە ئەگەر نەخۆشی تریشیان هەبێت وەکو شەکرە و زەخت و ئەوانە ئایا مامەڵەکەیان فەرقی هەیە یاخود بە هەمان شتە ئەڕوات؟ بە دڵنیایەوە ئەمە زۆر نەخۆشمان هەیە بە تایبەتی ئەوانەی لە تەمەنێکی گەورەیان هەیە بێجگە لەوەی کە شێرپەنجەیان هەیە، هەیانە نەخۆشی دڵی هەیە، هەیانە نەخۆشی شەکرەی هەیە، نەخۆشی زەختی هەیە، نەخۆشی غودەیان هەیە، نەخۆش هەیە هەموو نەخۆشیەکانی هەیە لەگەڵ شێرپەنجەکەیە، ئەمانە ئەبێت زۆر زیاتر ئاگاداری خۆیان بن لە ئێستایا، لەبەرئەوەی هەموو ڕیسکەکان، هەموو هۆکاری یارمەتیدەر بۆ دابەزینی بەرگری لەشیان لەناو ئەو نەخۆشەیا مەوجودە، بە تایبەتی ئەمە لە نەخۆشە بەتەمەنەکانە، لەبەرئەوە ئێستا ئەو کەسانە خۆیان ئەزانن کە کامانەن کە کۆمەڵێک نەخۆشی درێژخایەنی هەیە لەگەڵیشیا شێرپەنجەی هەیە ئەوانە پێویست ئەکا باشتر ئاگاداری خۆیان بن و باشتر ڕێنمایەکان جێبەجێکەن. پەیوەندی ترمان لەگەڵە لە ناوگردانەوە باوکی شەماڵ بەڵێ فەرموو. بەڵێ باوکی شەماڵ لە ناوگرانەوە بەڵێ بەڵێ فەرموو دکتۆر گیان چۆنی؟ سەرچاو. باشی شکر. زۆر سوپاس. ماڵ و مناڵت چۆنە؟ سەلامەت بی یاخوا کاکە. زۆر مەمنونتین دکتۆر گیان. بەڵێ. دکتۆر گیان من نەخۆشی شەکرەم هەیە. بەڵێ. لەگەڵ زەختا بەڵام شەکرەکەم جاری وا هەیە ئەچێتە 200 300 دوای قاچم زۆر گەرمەوێ قاچم گەرمە ئەوێ. بەڵێ. قاچم گەرمە ئەوێ و بەڵام فەقەراتیشم زۆر ئێشەکا هەردوو فەقەر لای زیاتر لای ڕاستم بەڵێ. ئێشەکا و ئەچێتە خوارەوەی کە ئەتەزێ و گەرمەوێ. هەردوو قاچت گەرمەوێ یا قاچت؟ شەوی وا هەیە شەش حەوت کەڕەت من بە ئاوی سەر قاچم سارد بەڵێ. کەم و. هەردوو قاچت گەرمەوێت یا یەک قاچت؟ هەردوو قاچم. هەردوو قاچت بەڵێ. و جاری وا هەیە ئەتەزێت؟ ئەتەزێ ئەرەوەڵا. و ئەو گەرم بوونشتە زیاتر لە شەوا وایە لە ڕۆژا؟ هەر لە شەوا لە شەوا زیاتر وایە. تەواو باوکی شەماڵ ئەو ئەوە بەهۆی هۆکاری مضاعفاتی شەکرەکەیە ئێمە شەکر نەخۆشی شەکرە هەموو کەس ئەزانێت کەوا نەخۆشیەکی درێژخایەنە کێشەی سەرەکی شەکرە لە ئاکامەکانی دواییایە کە تووشی مرۆڤ بێت جاری وا هەیە ئێستا شەکرەکەی بەرزە گوێی نایەتێ پاش چەند ساڵێک ئاکامەکانی نەخۆشیەکە دەرەکەوێت یەکێ لەو شتانە کاریگەری شەکرەیە لەسەر پێیەکانە لەسەر دەمارەکانە ئیتر ئایا ئەو دەمارانی کە خوێن ئەبن یا ئەو دەمارانی کە تەزوی کارەبا ئەبن بۆ قاچ جا ئەوەی بەڕێزت پێ ئەڵێن هەوکردنی دەمارەکانی پێ بەهۆی شەکرەوە peripheral neuropathy زیاتر ئەوەیە و هۆکارەکەی بەرزبوونی شەکرەیەک هی ئێستا نا هی فەتراتی پێشوو کە تاسیری لێ کردوویت لەبەرئەوە پێویستە شەکرەکەت کۆنتڕۆڵ بێت کۆنتڕۆڵەکەی زیاتر بێت لە پێویست و لە هەمان کاتا چەند دەرمانێکی تایبەت هەیە بۆ ئەو قاچ سڕیە بەکارهێنرێت ئەبێ ئەوانە بەکاربێنیت هۆکارە سەرەکیەکەی بۆی شەکرەکەوەیە. دەرمانەکە چیە؟ دەرمان هەیە دەرمانەکان ئەوانەن کە بەکاریەت بۆ سڕی قاچ وەکو زۆرێک هەیە لە حەبەکان وەکو حەبی تگریتۆڵ و حەبی تریپتیزۆڵ و حەبی تر هەیە کە بەکاریەت بۆ ئەو حاڵەتە حەبی پریگابالینی پێڵێن حەبی گاباپێنتینی پێن کەپسولی گاباپێنتین ئەوانە هەمووی هەیە ئەتوانی یەکێک لەوانە بەکاربێنیت بەڵێ. ئیسەر بۆ شەکرەکە حەپی خەسەخانە خۆم 850 ئەدەنێ لەگەڵ پێنسەی ئەم مانگە ڕۆیشتم وتم پێنسەیەکە کەمە بۆیان کردمە 850 850کەش کە ئەخۆم مەعیدەم پێی ناڕەحەتە. ئەبێ دوای نانخواردن بیخۆی تەواوە لەوانەیە کاریگەری هەبێ لەسەر مەعیدە و حەبی ئەو 850 پێڵێن حەبی مێتفۆرمین و دوێنێش لە بەرنامەکەیا باسمان کرد حەبی مێتفۆرمین یەکێکە لەو حەبانەی کە نەک هەر بۆ شەکرە باشە ئێستا دەرکەوتووە بۆ زۆر شتی تریش باشە و لە پەتای کۆرۆنەشا کە باس دەکرێت ئەڵێن کەوا زۆرێک لە دەرمان هەیە تاقی کراوەتەوە یەکێ لەو دەرمانەش کە هێشتا بە تەواتی باس ناکرێت بەس کە تاقیکردنەوەی لەسەرە و کە ئەڵێن لەوانەیە ئەگەری باشبوونی هەبێ بۆ نەخۆشەکان مێتفۆرمینە لەبەرئەوە مێتفۆرمینەکە ئەبێ بەردەوام بی دوای نانخواردن بیخۆی بیکەی بە سێ ژەم بێجگە لەوە ئەبێ پارێزێکی باش بکەی بۆی شەکرەکە کۆنترۆڵ بێ وەزنیشت دابەزێت ئەوانە هەمووی تەزووەکەی قاچیشت چاک ئەکات بەڵێ هانا لە سلێمانیەوە بەڵێ فەرموو هانا خان. ئەم کاتەو باش دکتۆر گیان. سەرچاو. دەست خۆشی بەرنامەکەتان یەکەم و بەهیوای ئیشەڵا ئەم کۆرۆنایە کۆتایی پێ بێت و ماڵی هەموو لایەک. ان شاء اللە بۆ هەمووان. زۆر سوپاس دکتۆر گیان من تەمەنم 35 ساڵە ماوەیەکە تەقریبی ئاوا بۆ هەفتەیەک زیاترە بێت پاژنەی پێم بڵێی قاچی چەپم زۆر زۆر بێت باوەڕە هەبێ ئەیخەمە ناو ئاگرەکەوە زۆپاکە بە گۆرەویەوە بڵێی سەرماکەی هەر چا نابێت یانی ئەمەنە سەرمایەتی قاچی چەپم زۆر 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 ئێشی پاژنەی پێم لەگەڵ پشتم یانی بە زۆری ئەچێتە لای چەپم یانی وام لێ قاچ چەپت ئێشێ یاخود سەرمایەتی یا چیە؟ هەردووکی دکتۆر گیان پاژنەی پێم بڵێ قاچی چەپم زۆر زۆر سەرمایەتی و زۆر زۆریش ئازاریە بەڵێ. لەگەڵ پشتم هەردووکی بەیەکەوە قاچ و پشتم بەڵام ئەکرێتە بڵێن پشتیشم بەشی چەپی ناوەڕاست کێشت زۆرە یا کێشت کەمە هانا خان؟ کێش توڵم حەفتایە و وەزنیشم هەر حەفتایە. بەڵێ کێشت حەفتایە بەڵێ لەوانەیە سەو حەفتایە باڵەکەت؟ ڵاسم سەو حەفتایە بەڵێ. بەڵێ لەوانەیە ئەگەر body mass index حسێب بکەین لە بەڵێ لە زۆر بەرز نەبێت وایە ئازاری پشتت هەیە لەگەڵی؟ بەێ دکتۆر گیان زیاد لە حەد یانی باوەڕ هەبێ وام لێ هاتووە یانی ئیشم بە زۆر بۆ کرێ یانی قەت وا بەڵێ نەبووم. لا وایە ڕاستە ئەمە هۆکارەکەی بە پێی ئەوەی کە من تێگەیشتم وەلو ئەمە زیاتر ئیشی دکتۆری ڕۆماتیزم و مەفاسل و ئێسقان و جومگەکانە ئەوەی کە هەبێت لەوانەیە پەیوەندی هەبێ بە پشتەوە بە بە ئینزیلاقی فەقەراتەوە پێویستەکات ئەشعەیەک بگری بۆ حاڵەتە. ئەگەر هاتوو قاچت سڕ ئەبێت بەڵام ئەوەی باسیەکەی لە پاژنەی پێتایە لە سەری پەنجەکانتان نییە زۆرتر ئەگەر لە سەری پەنجەکان هەبێت حاڵەتی تر هەیە کەوا بەهۆی سەرماوە توش ئەبێت و ساردی وای لێ ئەکات بەڵام ئەوە ئەو کاتە هەردوو قاچ ئەگرێتەوە یەک قاچ ناگرێتەوە لەبەرئەوە بۆ ئەم حاڵەتەی بەڕێزت کە باسیەکەیت باشتر وایە لە دوای ئەم فەترەیە پەیوەندیەک بکەی بە دکتۆری جومگە و پەیوەندی هەیە بێ بەو فەقەراتەوە زیاتر. پەیوەندیەکمان هەیە کاک هیوا لە کەلارە. دکتۆر ئەم کاتەتان باش. سەرچاو. دکتۆر وەڵاهی من ملەیەکە پێشی غودە بوو و لەگەڵ سەرسوڕانە. بەڵێ. ئەو ناویشم نووسی لای ئێوە وتیان لە ئەوروپایە پێش ئەم ڤایرۆسە بڵاو بێتۆ. بەڵێ. ئیسا فەحسم کردیە فەحسی غودەکەم تی تی فۆرەکەم 250 یە تی ئێس ئێچەکەم حەوتە. بەڵێ تی فۆرەکە 250 یە بە ئەخر خۆی 250 بەڵێ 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 تی ئێس ئێچەکەت حەوت بێت معنای تی ئێس ئێچەکەت بەرزە بەڵێ. حەپێکی ئیرلندی بۆ نوسیم سەت دانەی هاتیە لە قوتویەکە ئەڵێ هەشت سەعات جارێ سێ حەبی لێ بخۆ. بەڵێ بەڵێ بەڵێ. بەڵام ئیسا ئارەقەکەم و جاری وا هەیە لەرزین یەکەمی و ئارەقی زۆرەکەم دکتۆر. بەڵێ ئەی کێشت دابەزیوە یا زیای کردووە؟ وەڵاهی کێشم درۆی نەوێ نە دابەزیە نە زیایی کردیە. ئارەق ئەکەیتەوە دڵت پەلا ئەکا لەگەڵی؟ ئەرە وەڵا ئارەقەکەم دەیەکە ئارەقەکەم و لەرزینێکشم هەیە بەڵام سەرم قورسە ئیتر نازانم ئی هی سەرسوڕانەکە یا هی غودەکەیە نازانم. ئەی زەختت چەنە لەو کاتانەیا؟ زەختم لە خوا بەزیاوێ دوانزە بۆ هەشتە. جگەرە ئەکێشیت؟ نا جگەرە ناکێشم نەوەڵا. جگەرە ناکێشیت بەڵێ. بەو حسابە بێت ئەگەر T four ەکەت بەرز بێ ئەو TSH ەکە دەبێت لە حەوت زۆرە بۆ TSH یش لەو کاتەیە ئەبێت TSH ەکەشت نزم بێت حەوتە یا سفر و لە دایە حەوتە. سفر point سفر حەوتە. ئاه ئاوا تەواوە ئەو قسەیە تەواوە ئێستا ئێ ئێستا مەعنای ئەوەیە TSH ەکەت حەوت نییە سفر point سفر حەوتە تەواوە مەعنای ئەوەیە مە غودەکەت زۆر ئیشەکا ئێمە ئێستا تۆزە لەمە پێش باسمان کرد دوو شێوازی سەرەکی غودە هەیە ئەمەی غودەکەی تۆ ئێستا لەو غودەیە کە پڵێ کە کە هۆرمۆنەکەی زیا لە پێویست ئەڕێژێت کە زیا لە پێویست ئەڕێژێت ئارەقەکەیتەوە گەرما دەبێت توڕە ئەبیت لە جاران زیاتر عەسەبی ئەبیت و خواردنت زۆر ئەبێت و وەزنیشت دابەزێ لەگەڵیا ئەمە پێویستی بەو حەبانە هەیە کە باسیان کردوە بۆت و بۆیان داناوی تەواوە حەبەکانیان فەترەی یەکەم بدایەت پێویستە بەوە هەیە بە شێوەیەکی زۆر بەکاریان بێنیت بۆ ماوەی هەفتەیە دە ڕۆژ سێ بەیانی سێ نیوەڕۆ سێ ئێوارەکەی کە بۆیان داناوی تەواوە دوای ئەوە ئەیکەی بە دوو بەیانی دوو نیوەڕۆ دوو ئێوارە کەمی ئەکەیتەوە بۆ ماوەیەکی تر ئەوە بەکارئەهێنیت پاش دکتۆر گیان بەڵێ. دکتۆر یەک مانگە من ئەوە سێ سێ بەکاری دێنم. ئەرێ ئێستا هەستەکەی چۆنیت لە چاو یەکەم جار؟ الحمدللە باشم فەرقم کردیە تەواوە مەوعیدیشم دانایە ئه تەواو جەنابو وتیان تەواوە ئەوە ڕازەکەی ئەبێ کەمی کەیتەوە ئێستا لەمڕۆوە کەمی کەرەوە بیکە بە دوو بەیانی دوو نیوەڕۆ دوو ئێوارە. زۆر مەمنونم دکتۆر. سەرچاو کەمی کەرەوە هەتاکو دوو هەفتەیەک و دوای دوو هەفتەکە بەشکم ئەگەر وەزعەکە باش بوو ئەو کاتە سەردان بکەیتەوە و فەحس کەینەوە. بەڵێ دکتۆرە بگەڕێنەوە لای نەخۆشەکانی لای ئێوە لە خەستخانەی هیوا ئەو دەرمانانەی کە بەکارتان هێنا چەندین شێوازی تایە وەکو باسمان کرد بەعزێکیان تاسیراتشیان هەیە لەسەر شەکرە و زەختیش کۆرتیزۆن، ئێوە مامەڵەیان چۆن ئەکەن لەگەڵ ئەوانەیە کە دەرمانی وەکو کۆرتیزۆن بەکارئێنن یا ئەوانەی کە علاجەکانیان بەو شێوەیە؟ ئێمە ئەو نەخۆشانەی کە شێرپەنجەیان هەیە و لەگەڵیشیا نەخۆشی تریان هەیە پسپۆڕی هەناوی لە نەخۆشخانەکەیا هەیە ئەوانیش لەگەڵ ئێمە ئەیان بیننەوە بۆ نمونە نەخۆشێک کە کاتێک یەت بۆ لای ئێمە خۆی پێشتر نەخۆشی شەکرەی هەبوو یان زەختی هەبووە ئێمە بە هیچ جۆرێک چارەسەرەکەی ڕاناگرین بە هیچ جۆرێک، بەڵام زۆر جار هەیە کە تەفاعولات ئەبێ لە بەینی چارەسەری کیمیایەکە و ئەو حەبەی بۆ زەختەکە یان بۆ شەکرەکە پێشتر وەریگرتووە لەبەرئەوە جارێکی تر لە ڕێی clinical pharmacist ەکانمانەوە یان دکتۆری سەیدەلانیەکانمانەوە کە لەگەڵمانا check ئەکەنەوە ئەگەر بزانین تەفاعولی بەینی مادەی کیمیایی و حەبەکە هەیە ئەو کاتە بە ناچاری ئەبێت حەبەکەی بۆ بگۆڕین لەگەڵیشیا پسپۆڕی هەناویمان هەیە و ئەوانیش لەگەڵمانە ئەیبینن. زۆر نەخۆشیشمان هەیە. بۆ نمونە ئێمە جۆرێک لە کیمیاییمان هەیە کە ڕێژەیەکی زۆری دێکسامێسازۆنی بۆ بەکارێنین کە ئەمەش خۆی ئەبێتە هۆی ئەوەی کە شەکرەکەی بەرز کاتەوە لەبەرەوە ئەمانەش جارێکی تر دکتۆری هەناویەکە لە فترەی چارەسەری کیمیایەکەیە بۆ نمونە پارێزیکی باشی بۆ دانێ بۆ خواردن یان جاری واشە جوڕعەی شەکرەکەی دەرمانی شەکرەکەی بۆ بەرزەکاتەوە هەتا لەو چارەسەرە تەواو بێت. زۆر ڕاستە من خۆم هەر ئێمە لە سەنتەری شەکرەین ئێمە بەیانیان لەوێ داوامانە کرد و پێش ئەم فەترەیە تەبان و ئێستاش حالیەن سەنتەری شەکرە بەیانیان کراوەیە چونکە خۆتان ئەزان سەنتەری شەکرە لە هەموو جیهانە سەنتەرە بۆ وەرگرتنی ئینسولین لەبەر ئەو نەخۆشانەی کە ئینسولینیان هەیە پێویستیان بە دەرزی شەکر هەیە ئێمە زیاد لە هەفتەیەکیشە بۆی بێبەش نەبن لەو دەرزیە هەیە مەسەن حسابی خۆی نەکردوە یان نەک حسابی خۆی نەکردوە ئێستا خۆی ئیمڕۆ سەرێتی بێت وەریگرێتەوە لەبەرەوە ئێمە بەیانیان بە سوپاسەوە کارمەندەکانمان و بەڕێوبەری کارگێڕی لەوێ ئامادەبوونیان هەیە لە هەشت و نیوی بەیانیەوە تقریبن تا دوانزە بە شێوازێکەوە بەریەککەوتن نەبێت لە نەخۆشەکانە ئەبێ بە شێوازێکی وا ڕێکیان خستووە کەوا ئەچێتە ژوورەوە و دەرزیەکە وەرەگرێت بەس دەرزیەکان وەرەگرن و پشکنین ناکرێت لەم کاتەیە لە مەرکەزە بەڵام دەرزیەکان هەیە وەرەگیرێت من زۆر جار لە خەستخانەی سنتەری شەکرەکەمان لەوێ نەخۆشی خەستخانەی هیوامان بۆ هاتووە و چارەسەرمان کردووە ئێستا دو دوو پەیوەندیمان لەگەڵدایە نەسرین خان لە سلێمانیەوە بەڵێ فەرموو. ئەلۆ ئەلۆ. بەڵێ نەسرین خان فەرموو. چۆنی دکتۆر گیان باسی؟ سەرچاو. بێوەبی دکتۆر گیان من دایکم سوزێ لە عەمرایە ئینجا جارێک فەحسی خوێنمان بۆ کرد ئێستا لەو کاتەوانێ لە دوای ئەوە سوتفەتەن ئەو پەنجەی لای ڕاستی پەنجە گەورەکە ئێشتە ئێستا ئەڵێ ئەو دەرزیەیە ئازارەکەی زۆرە و دەستیشی زۆر زۆر بێ هێز کردووە. عەفو نەخۆشەکە کێ بوو؟ دایکمە. دایکت بەڵێ بەڵێ خۆی شەکرەی هەیە؟ شەکرەی کەمە هەر داونێل وەرەگرێ بەیانی بەیانی یەک دەنک. مەعنا شەکرەی هەیە کە داونیل چونکە حەبێکە زەلامی تەبیعی وەریگرێ شەکرەکەی زۆر دابەزێت یانی ئەگەر کەسێک شەکرەی نەبێت داونیل وەرگرێ شەکری زۆر دابەزێت مەعنا مادەم داونیل وەرەگرێت مەعنا شەکرەی هەیە و شەکرەکەشی لە جۆری دووەمە ئێستا پەنجەی ئایا هیچ برین و شتێکی هەیە؟ نەخێر هیچ برینێکی نییە بەس پەنجەی پەنجەی ئاوا پەنجە گەورەکەی بۆ ئازارەکەی زۆر زۆرە. بەڵێ ئەگەر ئازاری زۆر پەنجە گەورەیەتی یا پەنجەکانی ترێتی؟ پەنجەکانی تری وانیە بەس پەنجە گەورەکەیەتی. پەنجە گەورەیەتی خۆی ئەمە ڕامانە کێشە بۆ شتێکی تر احتیمالە لەوانەیە نەخۆشی دالملوکی هەبێت بە تایبەتی ئەگەر هاتوو شەکرەکە هۆکار بێ بۆی کەوا گورچیلەکانی تۆزێک بەرەو ئەوە ڕۆشتبێ کە بڵێن سستی تێکەوێت، ئیحتیمالی دالملوکیش هەیە uric acid ی بەرز بووبێتەوە، پەنجە گەورەی بەوە ئێشێت، ئەو کاتە لەوانەیە پێویستی بەوە هەبێ یەکەمیان پارێزی گۆشت و پاقلە و هێلکە و ئەو شتانە بکات کەوا uric acid بەرزەکاتەوە، ئەگەر هاتوو هۆکارەکە بەرزبوونەوەی مادەی uric acid بێت کەوا پێڵێن دالملوک لێرانە ئەبێت پارێزی لەو خواردنانەیا بکات، بەڵام ئەگەر هۆکارەکە لەوانەیە ئەم شەکرەی هەیە دەماری خوێنی کەم بڕوا بۆ قاچی ئەوەش هۆکار بێ لێرانە ئەبێت فەحسی وەکو باسمان کرد uric acid ەکە بکات بۆی بزانێ دارملوکە یان نا ئەگەر ئەوە دەرنەچوو ئەو کاتە سۆنەری قاچی ئەبێ بکات بۆ ئەوەی کەوا بزانین هۆکارەکە لە دەمارەکانە یان نا بەڵێ دوا پەیوەندی ڕێزان خان لە سلێمانیەوەیە ئەلۆ بەڵێ فەرموو ڕێزان خان. کاک دکتۆر گیان کاتەو باش. سەرچاو. بەڕێزی وەڵا عەزێت نەبێ من چەند ساڵە نەخۆشی دڵم هەیە. بەڵێ. ئیتر ئەمساڵ توشی نەخۆشی شەکرە بووم. بەڵێ. ئێستاش ئێواران کە بڵێین ڕۆژی دوو جار فەحسەکەم فەحسە ئیستا شەکرەکەم ڕۆژی وایە 270 لە 280 دانابەزێت بە حەبەکەیشەوە حەبی 850 ی خۆم ئەوەی بەیانیانیش پێش نان حەبێکی وردە ئەیخۆم. بۆیان داناوم. حەبی گلوکۆفەیجەکەیە لەگەڵ ئەوە حەبی 850 ەکەی ڕۆژی دوو جارەی خۆی حەبە وردەکەش بەیانیان پێش نانەی خۆی یەک جار بەڵێ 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 بەوەشەوە دانابەزێت. بەڵێ ئەرەوەڵا 270 ڕا بۆ 280 زۆرە زۆرە ئەوە زۆرە زۆرە کەمەوە بەڵێ زۆرە چەند ساڵیشە ناڕەحەتی دڵم هەیە. ڕاستە بەڕێزت نەخۆشەکەی دڵت قەستەڕۆشتت بۆ کراوە یاخود هەر ئیکۆ بۆ کراوە؟ بەڵێ قەستەرەم بۆ کراوە ئیتر چەند ساڵە دکتۆر ئەڵێ بێ خۆم نەخۆشی دکتۆر ئارام جەمال میرزام ئەڵێ بێ فەتح سەدر کە ئیتر بەهۆی ئەم وەزع و هینەوە نەم کردووە. باشە مالیدت چەنە ڕێزان خان؟ 70. مالیدت حەفتایە باشە گەنجیشیت بەڵام دیارە ئەزانی چی بووە ئەمە پێشتر ئەم شەکرەیەت لەوانەیە هەبووبێ و. هەستت پێ نەکردبێت شەکرەکە هۆکار بووە بۆی ئەگین لە تەمەنەی تۆیا یان ئەوەتانێ ئەبێ هۆکارێکی دووەمی هەبێت مەسەن لە عایلەیا نەخۆشی دڵتان هەبێت یا زەخت هەبێ یان چەوریەکانی خوێنە بەرز بێت وەڵا یاخود چەوریەکانی خوێنم بەرزە هیچ بەس ئیتر ئارەقێکی زۆر ئەکەم و نازانم هی شەکرەکەیە ئایا یان هینی دڵمە وایە. بەڵێ ڕاستەکەی وەزنت کێشت زۆرە یا کەمە؟ وەڵا وەزنم تەقریبەن 85 ئەبێت. ئۆه بەڵێ کەواتە چەندین فاکتەر هەیە هۆکار هەیە بۆ نەخۆشی دڵەکەت لەوانە کێشەکەتە لەوانە چەورەکانە لەوانە شەکرەیە کە ئێستا ئەڵێی ئێستا تازە پایە بۆ ساڵێکە من هەستەکەم زیاتریش پێشترش هەبوو بێ ئەو شەکرەی هەستە پێ نەکردبێت ئەوەی کە لە کە بەم شێوەی خوارەوەیە بەڕێز کاک دکتۆر ئارام قەستەرەی بۆ کردووی داوای کردووی عەمەلیاتی دڵت بۆ بکرێ مەعنایە دەمارەکانت بە قەستەرە ناکرێتەوە کەواتە ئەو شارەزایە لەو بوارەیە کە وتوێتی ئەوە پێویستی بە عەمەلیات هەیە نەشتەرگەریەکە مەوعیدیان بۆ داناوی یا چییە؟ وەڵاهی من پارەکە موعیدی بۆ دانام لە ڕاستیا سەردانێکی دکتۆری تارانم کرد چوومە کرماشان لە کرماشان ڕەوانەی تارانی کردم لە تاران لە بیمارستانی دەی لە تاران چوومە لای دکتۆر محمد بەندگاری ئەویش هەر قسەی دکتۆر ئارامی کرد وتی ئەبێ تەواو. عەمەلیاتی فەتح سەدر بکەی هیچی تر نابێ بیکەی. ئەی بۆ نەتکرد؟ وەڵاهی ناوێرم نەموێرا. ئەها بەڵێ بەڵێ ڕاستە ئەوە پەیوەندی بە خۆتەوەیە بەڵام ئەو نەشتەرگەریت بکردایە ئێستا حتمما ئەم شێوازی ئێستا توش نابوو ئەم ئارەقکردنەوە زۆرەی کە باسی یەکەی لەوانەیە بەوەی شاکر دابەزینەوە بێت لەوانەشە هۆکارێک بێ بۆی کەوا ئەگەر دڵت لە چاو پارە فەرقی کردبێت هیلاگە بیز و هیلاک هیلاکیت هەیە ماندووبوون دێ کە ئیش و کارەکەیت لە چاو جارانە بەڵێ یەک تۆز ئاه بجوڵێم چاوم یەعنی لێ تەواو هەر یەک تۆز بە پێوە تەواو بجوڵێم ئەو تەلەفون ئارەق کەم بە کردنەوە قسەیەک ئەو تەکانە ئارەق کردنەوەی نەفەسم. زیاتر پەیوەندی بەوەوە هەیە کەوا لە چاو پارە لەوانەیە فەرقت کردبێ کاشکی پارە و عەمەلیاتەت بکردایە و ئێستا تەندروستی زۆر باشتر ئەبوو بەڵام بە هەر حاڵ کۆ تۆ پێویستە شەکرەکەت کۆنترۆڵ کەیت شەکرەکەت بە باشی کۆنترۆڵ کەی بەوەی کەوا ئەو دەرمانانە بەکار بێنی بە ڕێی من ئەگەر دەرزی شەکریش بەکار بێنیت بۆ خۆت باشترە لە هەندێک لەو حەبانە حەبی گلوکۆفەیجەکە زۆر باشە دوای نان خوارن بیخۆی بەیانی و ئێوارە هیچ کێشەیەکمان نییە بەس حەبەکەی تر کە بەیانیان پێش نان ئەیخۆیت لەوانەیە ئەوە هۆکار بێ بۆی کەوا لەگەڵ ئەم بارەی دڵتا نەگونجێت ئەگەر هاتوو دەرزی شەکر بەکار بێنی بەلایەنی کەمەوە شەواو شەو یەک جار دەرزی لانتۆس بێ دەرزی بەزەگلار بێت ئەو دەرزیانەی کە درێژخایەنن ئەمێننەوە لە خوێنا پێڵن دەرزی خاوتێک پێڵن بە عامەکەی کە بەکارهێنرێت ئەو دەرزیە دەوری سەعات دە بۆ یانزەی شەو دە دوانزە وەحدە لێ بیت حەبەکەی بەیانیان پێشنانەکە بوەستێنی ئەو دەرزیە بەکاربێنی کۆنترۆڵی شەکرەکەت باشترە بێت و بۆ دڵەکەشت باشترە بەڵێ ئێمە ئەگەینە کۆتایی بەرنمەکە هیچ گەر هەر شتێکت هەبێت دکتۆرە ڕۆژان بۆ نەخۆشانی شێرپەنجە و ئەوانەی خەستخانەی هیوا پێمان بڵێیت یەک خولەکمان ماوە. هیوام وایە کە ئەم ڤایرۆسە بۆ ماوەیەکی زۆر کورتتر لەم وڵاتەیە بمێنێتەوە و بەجێمان بێڵێ بە هیوام ئیشەڵا ژیانێکی تەندروست باش بۆ هەمووان بە تایبەتی بۆ نەخۆشەکانمان لەبەرەوەی ئەوان لە بارێکی زۆر زۆر تایبەتتران لە کەسانی ئاسایی و بە بۆنەی چارەسەری کیمیاییەوە ئازارێکی زۆریان بینیوە لەبەرەوە نامانەوێت لە دەستیان بین بەڕاستی ڕاگرتنی چارەسەری کیمیایەکان لە ئێستاە لە بەرژەوەندی ئەوانە واتێنەگەن کە ئێمە نامانەوێت بڕۆینەوە بۆ ئیش و کار یان لەبەر ئامادەن بۆ بەڕاستی هیچ جۆرە چارەسەرێکی هۆرمۆنی و ئەم شتانەمان نەوەستانوە وەکو وتم ڕۆژانە پزیشکانی پسپۆڕ لە نەخۆشخانەکەن، هەموو حاڵەتێکی emergency ش ئەبینرێتەوە، تەنها ئەم ماوەیە کە ڕاگرتنی کیمیایەکەی تیایە لەبەر بەرژەوەندی ئەوانە بۆی وایان لێ نەکەین کە بە دەستی خۆمان بەرگری لەشیان دابەزێنین، لەبەرئەوەی ئەم ڤایرۆسە تەنها بەوە ئەتوانی لە ناوی بەری ئەگەر خوانەخواستە توش ببی بۆیە کە کە بەرگری لەشت زۆر بێ تەنها هۆکار بۆ شەڕکردن لەگەڵی ئەو ئەو بەرگرییە کە لە لەشتانایە، لەبەرئەوە ئەگەر ئەو بەرگرییە دابەزێت لەوانەیە ئەو شەڕکردنە لەگەڵی زۆر قورس بێ و ئەو جەنگە بدۆڕێنن. من داوای لێبوردن ئەکەم کەوا ئەڵێم بۆ ترسانن نییە بەڵام ئەمەوێ زۆر لە زیاتر زیاتر لە جاران خۆتان پارێزن و کەسوکارەکەشیان هاوکاریان بن بەڕاستی لەوانەیە نەخۆشەکە خۆی زۆر پارێز بکا بەڵام مناڵەکانی بڕۆنە دەرەوە ڤایرۆسەکەی بۆ بێنن هاوسەرەکەی بۆی بێنێ لەبەرئەوە داواتان لێ ئەکەم خۆپاراستنەکان بۆ خۆتان و کەسوکارتان بێ ڕێنمایەکە بۆ خۆتان و کەسوکارتان بێ بەوە ئەتوانرێ بپارێزرێن و ئیشەڵا لە لە ماوەیەکی زۆر زۆر کەمی داهاتووە بە تەواوەتی هەموو چارەسەرەکان ئیشەڵا. دەست پێ ئەکرێتەوە من بە هیوام لە یەکی چوار چکە بە نەخۆشەکانمان وا وتووە کۆمەڵێک ژمارەی تەلەفۆنیش لە ئێستایا بەردەستە نەخۆش ئەتوانێ بە بەیانیانەوە تەلەفۆن بکا بۆ ئەو ژمارانە زانیارەکان وەرەگرێ چارەسەرەکان ئەوانەی بە حەبە هەمووی بەیان بۆ ئەنووسرێت و وەری ئەگرن تکایە ئەگەر کەسێک ئەتوانێ کەسێکی تری بنێرێ بۆ وەرگرتنی حەب باشترە بۆی نەخۆشەکە زۆر بەرکەوتنی لەگەڵ خەڵکی ترا نەبێ و ئەوانیش بەپێی ڕێنمایەکان بێنە دەرەوە و پاراستن و ڕێنمایەکانیش وەکو ئەوەی کە کە لە بەرنامەکان و تەلەفزیۆنەکانا باسەکرێ تەنها ئەوەم هەیە و بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو. زۆر سوپاس بۆ ڕێنمایەکانت بەڕێز دکتۆرە ڕۆژان عومەر پسپۆڕی نەخۆشیەکانی شێرپەنجە و خوێن سەرۆکی بەشی ئۆنکۆلۆجی لە نەخۆشخانەی هیوا زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەکانت ان شاءاللە بە هیوای تەندروستی باش بۆ هەموو نەخۆشانی شێرپەنجە و هەموو نەخۆشەکانی تر و هەموو خەڵکیش کەوا لەم پەتایە بە دوور بن و و تەندروست باش بن و کۆنترۆڵی نەخۆشەکانیان لەدەست نەدەن ئێمە ئەگەینە کۆتایی بەرنامەکە تا بەرنامەیەکی تر بە دیدارتان شاد دەبینەوە سپاس.